ئەو کەسانەی کە ئۆتۆمبێل ئەکڕن بێگومان کاتێکە سەرقاڵی هەڵبژاردنی ئۆتۆمبێلەکەن یەک دنیا پرسیار ئەکەن بە تایبەت لە کەسە خەبیرەکان زۆر کەسیش زانیاریان پێشکەش ئەکات و لە هەمووی گرنگتر ئەوەیە ئەڵێ ئۆتۆمبێلێک بێت بێ سەرێشە بۆ ئەوەی کە لە کۆتایی مانگا پارەت پێ بهێڵێت چونکە زۆرێک لە کەسەکان ئەڵێن ئەوەنە کێشەم بۆ دروست ئەکات بە بەردەوامی هیچ لای فیتەرم پارەشی پێ نەهێشتوم کەواتە ئەگەر ئێوە بەتەمای ئۆتۆمبێل کڕینن ئەتوانێت ئەم تەوەرەی ئێمە بۆ ئێوە زۆر زۆر بەسوود بێت بۆی کە هۆشیاریتان هەبێت لەسەر شێوازی دروستی هەڵبژاردنی ئۆتۆمبێل لە کاتی بە تایبەت کڕینەکەیا. بۆی کە لەسەر ئەم بابەتەش بدوێین میواندارتی بەڕێز بەیار جەمیلمان کردووە بەڕێزیان ئەندازیاری میکانیکن. کاک بەیار سڵاوت لێ بێ زۆر زۆر بەخێر بێیت. بەیانی باش کاک بەیار زۆر بەخێر بێیت. بەیانتان باش سپاس بۆ میوانداریتان. سپاست ئەکەین. ئەگەر هاتوو من ئیشەڵا هاتم ئۆتۆمبێلێک بکڕم پرسیارم بە بەڕێزت کرد چیم پێ ئەڵێی ئەبێ چی بزانم لە سەر ئۆتۆمبێلەکە؟ ئۆتۆمبێل بۆ بەشێکی زۆرمان ڕەنگە یەکەمین گەورەترین سەرمایەی مرۆڤەکان بێ و دوای ئەوە ڕەنگە لە دوای خانووەوە بۆ چینی وەسەت ئەبێتە دووهەم گەورەترین سەرمایە و ئۆتۆمبێل بەڕاستی بۆ پێی تەڵەبی کەسەکان و demand ی کەسەکان ئەگۆڕێ مەسەن بۆ هەنێک کەس پێویستیە بۆ هەنێک کەس ڕەفاهیەتە بۆ هەنێک کەس با بڵێن کەشخەیی و متعەیە و بە پێی جوگرافیای شوێنەکان بە پێی واقعیەتی ڕۆژگار و نرخی مارکێتینی ڕۆژگاریش ئەوەش ئەگۆڕێت. هەڵبەتە هەموویشە من ئەوەم وتوو ئەگەر ئیمکانیەت هەبێ بتوانی ئۆتۆمبێلێکی 0 کیلۆمەتر دەرکەیت لەو جۆرەی کە خۆت حەزت پێیەتی ئەوە بێسەرئێشەترین ڕێگە و گونجاوترین ڕێگەیە بۆ مرۆڤەکان و لە دوای ئەوە دابەزین بۆ کۆمەڵێ مەراحیل کە بەڕاستی بە هەندێک قۆناغ تێپەڕێ. کێشەی سەرەکیمان لەوە دەست پێکا خەڵکی ئێمە هەتاکو ئێسەش لە مەسایلی demand ی خۆیانە ناتوان خۆیان یەکلا بکەنەوە کە هەوڵ با ئیختیار بکە لە بینی پێویستی خۆیان نەوەک لە بینی گیرفانی خۆیان چونکە تۆ گەر بێ بە پێی گیرفانی خۆت قەرار بێ هەنێکا دەکەویتە هەڵەوە بەڕاستی. بە پێی گیرفان یعنی ئەگەر بڕە پارەکە کەم بوو ئەتخاتە هەڵە یعنی جارێک نەیکڕێ؟ تۆ پێتە ئایا چونکە من زۆر کات تووشی ئەو مەوقیفانە بووم یاخود بینیومە بەڕێزێک کە پێویستێتی ئۆتۆمبێلێک بکڕێ بەپێی گیرفانی ئۆتۆمبێلەکە ئیختیارەکە نەوەک بەپێی حەزی خۆی یاخود بەپێی پێویستی خۆی ئۆتۆمبێلەکە دیاری باشە بکات. زۆر کات بەپێی گیرفانەکەی خۆشت کە ئۆتۆمبێلێک بەدەستەیەنیت ئەوەنەی کە زیانت پێ ئەگەیەنێت چونکە ئەو ئۆتۆمبێلەی کە تۆ بەدەستیەنی بەپێی ئەو بڕە پارەی کە بەدەستەوەیە لەوانەیە لە ڕووی میکانیکی ئۆتۆمبێلەکە زۆر باش نەبێت یاخود ئۆتۆمبێلەکە زۆر بەکار هاتبێ کە تۆ بەکاری بێنی بەردەوام پێویستی بەوە بێ کە پارچەکانی جارێکی تر نوێ بکەیتەوە چەند گرنگە ئەگەر تۆزێک خۆمان بگرین بڕە پارەکەمان زیاتر کەین ئۆتۆمبێلێکی باشتر بەدەست بێنین نەوەک گرفتمان بۆ دروست کات و وە کاتیشمان زۆر لێ بەرێت. ئێمە کێشەیەکی گەورەمان هەیە بە تایبەت لە مەسائیلی میکانیکی و کارەبادا لە ناو ڕۆشنبیری خەڵکی خۆمان ئەویش بریتیە لە جیانەکردنەوەی نرخی capital cost واتە نرخی بیدایی بۆ سیستەمێک یاخود بۆ پارچەیەک و حساب نەکردن بۆ نرخی maintenance cost نرخی صیانەکردن چونکە سیستەمە میکانیکی و کارەباییەکان سیستەمانێکن پێویستیان بە صیانەکردنەوە هەیە و ئۆتۆمبێلێکیش بەشێکە لەوە. بەڕاستی ڕەنگە هەنێ کات ئەو بڕە پارەی کە تۆ پێتە بتوانی ئۆتۆمبێلێکی پێ بکڕی کە حەزت پێیەتی یاخود بە هەر جۆرێ بێ بە قەرز بێ بە قیست بێ بتوانی ئۆتۆمبێلێک بکڕی بەڵام ئایا ئەتوانی تۆ سیانەکردنی ئەم ئۆتۆمبێلە بگریتە ئەستۆی خۆت چونکە ئەویش مەسولیاتە چونکە سیانە نەکردنی یاخود بەکارنەهێنانی ئەو پێداویستیانەی کە تایبەتە بەو ئۆتۆمبێلە بەڕاستی کێشە دروست دەکات هەم بۆ خودی خۆت هەم بۆ ئۆتۆمبێلەکە هەم بۆ ئەو کەسەی کە تۆ دواتر ئۆتۆمبێلەکەی پێ ئەفرۆشیتەوە چونکە تۆ لە نەتیجە ئۆتۆمبێلەکە ئەفرۆشیتەوە بە هاوشاری و هاوزمان و بگرە ڕەنگە بە خزمێکی خۆشت بێ ئەمەش کە جارێکتر کێشەیە لە ڕووە ئینسانی و لە ڕووە کۆمەڵایەتیەکەوە تۆ کێشە دروست دەکەیتەوە بۆ کۆمەڵگاکەی خۆت من لەم پێش جەژنا کە تێپەڕی مەسەن کەسانێک هەبوو پرس و ڕایان پێکردم لەسەر مەسایلی ئۆتۆمبێل تەمەن کە دێتە نزیکی مناسەباتەکانەوە خەڵک ئەکەوێتە پەلە پەل ئەکەوێتە هەڵەداوان ئەڵێ من ئەم جەژنە بەبێ سەیارە چۆن بەڕێکەم باشە okay قبوڵمە تۆ زەرورە مەسەن ئەمڕۆ ئۆتۆمبێل بۆتە حاجەیەکی گرنگ بۆ هەموومان بەس تۆ شەرت نییە بچی ڕاکەی یەکسەر سەیارەیەک بکڕی. چەندان پێشانگا هەیە توانی بچی ئۆتۆمبێلێک بە کرێ بەی بڕێ پارە بەی مناسەبەکەی پێ بەڕێکەی دواتر بە ئیسراحەت ئۆتۆمبێلێک بکڕی کە خۆت نەخەیتە کێشەیەکەوە سبەینێ هەم نەفسیەن نامورتاحی هەم لە فرۆشتنەوەی ئۆتۆمبێلەکە تووشی کێشە ئەبی هەم لە maintenance cost ی ئۆتۆمبێلەکە تووشی کێشە ئەبی لەبەرئەوە خەڵکی ئێمە نایەت بیرکردنەوەیەکی دروست بکات یاخود ڕاوێژێکی دروست بکات تا بتوانێت ئۆتۆمبێلێکی شیاو بۆ خودی خۆی هەڵبژێرێت. باشە هەنێک جار هەیە کەسێک ئۆتۆمبێلێکی کڕیوە ئەڵێ دواتر دوای ئەوەی کڕیومە بۆم دەرکەوتوە بۆ نمونە مەکینەکەی کێشەی بوە من نەمزانیوە یان چەنەها جۆر کێشەی دیکە بە چیە ئێمە بزانین ئەم ئۆتۆمبێلە کە ئەیکڕین گرفتی نیە ئەگەر بۆ نمونە لە ڕووی دارایی و لە ڕووی پارەکەوە کێشەمان نەبوو لە ڕووی پێداویستیەکەیشەوە بەڵام بە چیا بزانین ئەمە گرفتەکانی نیە دوای سەرێشەم بۆ دروست ناکات؟ سەحەر خان خەڵکی ئێمە کێشەی سەرەکی لە بستێک بۆیاخایە یانی هێندەی ئیهتیمام بە پارچەیەک بۆیاخ ئەدرێت تەسەوڕ کە نیوەی ئەوە گرنگی بە گێڕ و بە مەکینە و بە پێشی ئۆتۆمبێل و بە کۆمەڵێ مەسایلی تر نادرێت ئەمە کێشە گەورەکەیە بەڵێ مەسەلەی بۆیاخ تۆ پێویستە لێی بکۆڵیتەوە ئایا ئەم ئۆتۆمبێلە بۆچی بۆیاخی تێکەوتووە ئەگەر پێشی ئۆتۆمبێلەکە توشی ڕووداو بووە ئەمە کێشە دروست دەکا بەڵام هەنێ بەشی تر و هەنێ پارچەی تر هەیە بەو حەدە کێشەیەک نین کە لە ناو کۆمەڵگەی ئێمە بووە بە موشکیلە. چونکە بەشێکی تری demand ی ئۆتۆمبێل و marketing ی ئۆتۆمبیلیش پەیوەندی بە جوگرافیاوە هەیە یانی هەر دیقەت بە هەنێک جۆری ئۆتۆمبێل لە وڵاتی ئێمە یاخود هەنێک نەوعێتی بۆیاغ لە شاری ئێمە کە کێشەیە ڕەنگە لە پارێزگایەکی تری هەرێمی کوردستان بەو جۆرە نەبێ یاخود بە پێچەوانەوە ئێمە ئەبێت لەو قاڵبە بێینە دەرەوە کە لەسەر ئەوەی کە ئۆتۆمبێلێک پارچەیەکی بۆیاخە بیکەین بە کێشە لە معامەلاتیا لە کڕینیا گوێ بە مەکینەکەی نەدەین بڵێین کاکە مەکینەکەی فڵان کێشەی هەیە ئەیبەم چاکێکم بەونە مەبلەغ حەل ئەبێ بەڵکو کێشە گەورەکە لە مەکینەوە دەست پێ ئەکات لە gearbox ەوە دەست پێ ئەکات لە پێشی ئۆتۆمبێلەکەوە دەست پێ ئەکات چێکردنەوەی ئەمانەش هەڵبەتە کۆمەڵێ فحوساتی خۆی هەیە کە تۆ پێویستە بگرە بەداخەوە ئێستش تۆ ئۆتۆمبێلە کڕی یانی ئەساسیاتی عەقدەکان ئەوەیە ئەڵێ بە شەرتی تەحویل و بڕاوە و غەرامە. بەڵام مەسەلەی گێڕ و مەکینە لێیا پێت دەڵێ بڕۆ فەحسی کە گەڕایتەوە ئیتر ماڵی تۆ یانی تۆ سەعاتێ دوو سەعات دەچیتە دەرەوە فەحسی خۆت دەکەی بەس ئایا چۆن فەحسی ئەکەی لە کوێ فەحسی ئەکەی چۆن تەجروبەی ئەکەی یانی هەنێ کێشە هەیە ئەسڵەن بە مروری زەمەن دەرەکەوێ بە پێی باشە لات ژینگە وایە دەرەکەوێ. باشترین ڕاوێژکار لەم کاتەیا ئەتوانێ کێ بێت؟ پێ باشترین ڕاوێژکار خۆتی کە تۆ ئەوەلەن بزانی خۆت چیت پێویستە بە پێی نا پێویستی مەبەستم خۆت ئێستا. و پاشان لە فرۆشتنەوە توشی کێشە نەبی پاشان لە صیانە کردنا توشی کێشە نەبی باوەڕ کە سەحەر خان ئێمە کێشەی زۆرمان هەیە لە پێشانگاکانی ئۆتۆمبێلە من خودی خۆم تەسەور کە کە بەشی پێویست شارەزاییم هەیە من لە مەسایلی سەیاراتە یەکێ لە کێشە گەورەکانم کڕین و فرۆشی ئۆتۆمبێلە. یانی هەموو کات کەوا بە خەڵک ئەڵێم جا ئەڵێ کاکە تۆ وا بڵێی ئێمە چی بکەین باشە بەس بە جدی لەم خاتوونێکە وڵاتە کێشەیە. زۆر لە سەیارە و لە fitter ی و مەکانیکی سەیارە سەری دەرناچێت کەواتە ناتوانێت زۆر پشت بە با بڵێین هەڵبژاردەکانی خۆی ببەستێت لەم کاتای بۆ نموونە fitter ێکی بە ئەزموون میکانیکێکی بە ئەزموون ئەتوانێ ڕاوێژکارێکی باش بێت؟ ئێمە تەبعەن حورمەتەن بۆ هەموو ئەوە ڕێزانەی کە لەم مەجالە کارەکەن بەڵام ئەساسیاتەکە ئەوەیە تۆ شوێنێک هەبێ سێرڤسێک هەبێ یاخود کەسانێک هەبن بتوان مەسولیاتی قسەکەی خۆیان بەرنە سەر تۆ کە ئەچی ئۆتۆمبێلێک ئەبەی بۆ فەحس کردن تەسەور کە ئەچی لە پێشانگای ئۆتۆمبێلەکان کە ئۆتۆمبێلێک ئەکڕی ناتوانی بچیتە شوێنێکەوە کە هەموو وەکو collection ێک کاکە من دانیشم ئۆتۆمبێلەکەم تەسلیمی کۆمەڵێ بەڕێز دەکەم چێکی ئەوەی کە پێویستە بۆم بکەن. ئەبێ بچی لە شوێنێ فەحسی بۆیاخ کەی، لە شوێنێ فەحسی gearbox کەی، لە شوێنێ فەحسی مەکینە بکەی، ئەمە ئەمە کێشەیە. بەڵکو تۆ گەر موئەسەسەیەک هەبێ، دەزگایەک هەبێ، بچی ئۆتۆمبێلەکە تەسلیم بکەی، چێکی هەموو ئەمانەت بۆ بکاتەوانێ و دواتر ئەو چێکەی کە ئەیکات بۆت بەرپرسیارێتی هەڵگرێ. سبەینێ من ئەم ئۆتۆمبێلە کە کڕیومە ئەیفرۆشمەوە، register ێکم پێیە، کارتێکم پێیە، دەفتەرێکم پێیە، من ئەم ئۆتۆمبێلەم کڕیوە لە فڵان بەرواردا لە فڵان شوێن چێکم کردووە، ئەمە قسەی ئەوانە، من هیچی لێ نازانم، ئەمە قسەی ئەوانە، هەڵبەتە ئەبێ قسەی ئەمان سیقەیەکی هەبێ لە بازاڕا کە خەڵک بڕوای پێ بکا، کە بێ بە مەسدەرێک بۆ ئۆتۆمبێلەکەی من کە فرۆشتمەوانی خەڵک تووشی سەرئێشە نەبێ، ئەمە زۆر زۆر کار ئاسانیەکە، بەڵام بەداخەوە تاکو ئێستا بە وەکو شێوەیەکی پێویست نییە ئەم مەسەلەیە. زۆر باشە لەبەرئەوەی کە ئێستا ئەزانین ڕێژەی ئۆتۆمبێل لە جیهانا لە هەموو شار و وڵاتەکانا زۆر بووە یانی شەقامەکان قەرەباڵغی پیوە دیارە یانی لە ڕابردووی خۆمانا گەر بگەڕێیتەوە لە کۆڵانێکا گەر ئۆتۆمبێلێک یان دوان هەبوایە هەمووی بۆ زەروریەت بەکاریان هێنا لە خۆشی و ناخۆشیشا لە ئێستا لە ماڵێکا لەوانەیە سێ کەس هەر سێکیان ئۆتۆمبێلیان هەبێ بەڵام چەند گرنگە. مەرجی مەرجی سەلامەتی هەبێ لە ناو ئەم ئوتومبێلانە یانی ئەبینی بەردەوام کۆمپانیاکانی بەرهەمهێنانی ئوتومبێل لە کێبڕکیان بەردەوام ساڵانە چەندین ئوتومبێل ئەخەنە نێو وڵاتانی جیهانەوە بەڵام زۆر جار ئەبینین کۆمەڵێ ڕووداوی نەخوازراو ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە مەرجی تون و تۆڵی باش نیە لەم ئوتومبێلانە ڕاستە مۆدێلێکی بەرزی هەیە بەڵام ئەم ئوتومبێلە پارچەکانی زۆر لاوازن بە شێوازێک دروست نەکراوە کە بتوانێ مەرجی سەلامەتی و پارێزراوی گیانی تۆی تیابێ ئەمە چەند گرنگە شوێنێک هەبێ بۆ لێکۆڵینەوە لەوەی کە ئایا ئەم ئوتومبێلە تا چەند گرنگە تۆ بتوانی سەلامەتی خۆتی تیا بپارێزی. بە دڵنیایی زۆر گرنگە یانی ئێمە ناتوانین ڕەنجێک دانێین کە ڕیزمەندیە بکەین بۆ سەلامەتی ئۆتۆمبێلەکان لە وڵاتی خۆمانە. کە زۆر گرنگیشە. بە تەئکید زۆر گرنگە. مەسەلەن با ئێمە هەڵبەتە پێویستی بەوە نییە کە ئێمە ناوی بێنین و وەک بێ بە ڕیکلام بەڵام ئۆتۆمبێلی ڤاڵڤۆ یەکێکە لە سەلامەترین ئۆتۆمبێلەکان لە جیهاندا. بەڵام لە وڵاتی ئێمە نە ڕەغبەتی هەیە نە وەکو پێویست بوونی هەیە نە صیانە و پارچەی یەدەکیشی هەیە. ئەمە ئەگەڕێتەوە بۆ ئەوەی یەکەم ئیمکانیەتی خەڵکانی وڵاتی ئێمە بە جۆرێک نییە کە بتوانێت ئۆتۆمبێلێکی لەو شێوەیە بکڕێ. دووهەم لە ڕووی مارکێتینەوە هەم خەڵکەکە خۆی وەعیەتێکی وای نییە بتوانێت گرنگی بە سەلامەتی خۆی با، زیاتر لەوە گرنگی بە مەسائیلی مادی و مەسائیلی ڕووکاشی دەرەوە دا و زائیدەن ئەو پێشانگایانەی کە تۆ چی ئۆتۆمبێل ئەکڕی ناتوانن ئەو جیاوازیە بخەنە بەرچاوی تۆ بڵێ کاکە گیان ئەم ئۆتۆمبێلی ئێمە ئەمە quality یەکەیشێتی ئەمە نیسبەی سەلامەتیەکەتی ئەمە ئەنی ئێمە گەشتوینەتە نوقتەی هەرچیەکە بێ ئەڵێن خەتای ڕێگاوبانە باش ئێمە عنی بەلایەن maximum وای دانێ 50% ڕووداوەکان هۆکاری ڕێگەوبانە ئەی ئەوی تری ئەگەڕێتەوە بۆ چی؟ بۆ quality جۆری ئۆتۆمبێلەکان بۆ quality سەقافەتی ئێمە لە ڕووی شۆفێریەوە ئەمە زۆر زۆر گرنگە. مەسەن تۆ کەسێکی ڕێگەی هاتوچۆت لە ڕێت دەرەوەی شار لە ڕێگە خێراکانە بە جدی گرنگە تۆ ئۆتۆمبێلێکت پێ بێ کە لە ڕووی سەلامەتیەوە بتوانێ گەر تووشی ڕووداوێکیش بووی هیچ نەبێ گیانی خۆت سەلامەت بێ هیچ نەبێ گەر تووشی حاڵەتێکی نەخوازراو بی ئۆتۆمبێلەکەت ئیمکانیەتی ئەوەی هەبێ بتوانێت جڵەوگیری ستۆپەکانی مەزبوط بێ چونکە هەمووی پەیوەندی هەیە بە پێی quality و بە پێی جۆر و نەوعیەت و کۆمپانیاکانی ئۆتۆمبێلەوە. باشە لە کۆ لە بابەتی ئەوەی کە زۆر جار ئێمە بە تیۆری بۆ ئەوەی بتوانین ئیجازەیەکمان بەنێ بۆی کە بتوانین ئۆتۆمبێل لێ بخوڕین تا چەند گرنگە کە بەڕێزتان لە بواری ئۆتۆمبێلا شارەزان لەگەڵ ئەم تیۆریە فێری ئەوەش بکەین کۆمەڵێک ئەو پێداویستیانەی کە زەرورە ڕۆژانە ئێمە بۆ ئۆتۆمبێلەکەمان هەر لە پەنچەر بوونی ئۆتۆمبێلەکەمانەوە هەم لە شوێنێکی دوورە دەست پەکمان ئەکەوێ لەوانەیە گرفتێکمان بۆ دروست بێ یان لە پێداویستیەکانی کە لە ناو ئۆتۆمبێلا بێ لە حەریقە لە کۆمەڵێ کەرەستەی سەرەتاییە بۆی پێی چاک بکەوێ ئەمانە تا چەند گرنگە شۆفێر بیزانێت بەبێ جیاوازی لە نێوان خانمان و پیاوانیشا. بە دڵنیایی زۆر زۆر گرنگە یانی هەر لە گەشتێکەوە کە تۆ ئەچیت بۆ دەرەوەی شار هەر لە ئیشپێکردنی بەیانیانی ئۆتۆمبێلەکەت هەر لە کۆمەڵێ دەنگ هەر لە کۆمەڵێ مەسایلی لاستیکەکان هەر لە ئاڵوگۆڕی کەش و هەوادا تۆ بەڕاستی زۆر زۆر پێویستە کە زانیاریت هەبێت لەسەر بابەتی ئۆتۆمبێلەکەی خۆت یانی ئۆتۆمبێل بریتیە نییە لەوەی تۆ بەیانیان هەڵسی سرف لێ بەیت و بڕۆی بۆ سەر کارەکەیت و بێیتەوە و بیخەیتە بەر دەستی کەسێک کە سەرڤست بۆ بکا و نەزانی چیت بۆ بکا. زۆر زۆر گرنگە کە تۆ بتوانی زانیاریت هەبێ لەسەر بە تایبەتی مەسایلی شلەمەنیەکانی لاستیکەکانی بە تایبەت تایەکان و مەکینە و gearbox ەکان چونکە ئەمانە یانی بەڕێزی وا هەبووە من دیقەتم داوە بانسەکانی گەشتۆتە سەر تر ئاسنەکە تاو ینی ئاسنەکە فلنجەی ئۆتۆمبیلەکەی تایەکانی خواردووە نەیزانیوە سەوتی دەرکردووە کێشەی هەبووە نەیزانیوە چییە بۆ گرنگ نییە بەلایەوە یاخود دوای نەکەوتووە یاخود گوێی پێنادا کەسانێکی وەکو ئێمە شەو ڕۆژ ئەخەینە سەر یەک من بابەتێک ئەبینم لە هەر سایتێکەوە دێم بە عەرەبی بە ئینگلیسی بە هەر زمانێ دێم هەوڵەدەم وەریگێڕم یاخود هەر تەجروبەیەکەی ئەیکەی بە ڤیدیۆ لە social media کان بڵاویەکەیتەوە بەداخەوە خەڵکی ئێمە گرنگی بەم مەسایلانە نادات تا ئەم دەقەیەش کەسانێکی باشمان هەن کە گرنگە بەلایانەوە بەڵام زۆرینەکەمان بەڕاستی لە ڕووی زانیاری لەسەر بابەتی ئۆتۆمبێل زانی ئەزمونێکی وایان نییە کە بتوانن کۆنترۆڵی ئۆتۆمبێلەکەی خۆیان بکەن کە ڕاستەوخۆ پەیوەستە بە ژیانی خۆیان و ماڵ و مناڵیانەوە. باشە جا کاک بەیار ئێستا هەندێک لە هاووڵاتیان کە بەتەمای کڕینی ئۆتۆمبێلن لە ڕێگەی سایتەکانەوە لە هەندێک لە وڵاتەکان ئۆتۆمبێلی بەکارهاتوو ئەکڕنەوە تا چەند بەڕاستی ئەکرێت پشت بە ئەم کڕینی ئۆتۆمبێلە ببەسترێت کۆمەڵێک زانیاری لەسەر ئۆتۆمبێلەکە دانراوە لە page ەکە یان لە سایتەکە تا چەند ئەمە بەرچاوڕوونی ئەیا بە کڕیارەکە؟ ئێمە ئەگەر مەبەستت وڵاتی خۆمانە، ئێمە دوو جۆر مامەڵەی ئۆنلاینمان هەیە لە ئێستادا. مامەڵەیەکیان page و سایتە بڵێین local ەکانن کە لێوە کڕین و فرۆشی ئۆتۆمبێلی لێوە ئەکرێ و بەشێکی تریشمان هەیە کە کڕینی ئۆتۆمبێلە لە وڵاتانی دەرەوە بە تایبەت لە ئەمریکاوە. من مەبەستم وڵاتانی دەرەوە بوو بەڵام مادام باسی ناوخۆشت کرد ئەمەش هەر بێگومان لای خۆمان هەیە. وڵاتانی دەرەوە من پێ دەڵێم وڵاتانی دەرەوە بتێنەتێ گەشتونەتە قۆناغێک کە ئەو زانیارەی ئەیدا بە حەقت بە ڕاستی و دروستی ئەیدا بە تایبەتی کە ئەو ئۆتۆمبێلانەی لە ئەمریکا و کەنەداوە ئەکڕێن بە بەرچاوەن هەم وێنەی ڕووداوەکە بە بەرچاوەیە هەم مواسەفات و مۆدێلاتی ئۆتۆمبێلەکە بەرچاوێک کە چییە و چۆنە کێشەکەی ئەو ئۆتۆمبێلانە لەوە دەست پێەکە کە لە کاتێ لە بڵێن لە وڵاتانی کیشوەری ئەمریکاوە کڕێن و دێنە وڵاتانی عەرەبیەوە پێشەوەی داخڵی ئێرە بن کە لەوێ چاکەکرێنەوە هەنێک کات دەکەوێتە دەست بازرگانی بێ ڕەحمی خۆمانەوە کە لەوێ صیانەکردن و چاکردنەوەی پارچەکان وەک پێویست نییە چونکە من سوتفەی زۆر زۆرم کردووە لەو بابەتانە کە لەوێ چاک کراوەتەوە وەکو چۆن بڵێی تەنها بەڕێ کراوە هەم لە ڕووە تەکنیکیەکەیەوە هەم لە ڕووی quality یەوە شتانێکی باشی بۆ بەکار نەهاتەوە داخڵی وڵاتی خۆمان کراوە و. واتە لەگەڵ original ەکە لەوانەیە فەرقی هەبێت. لەگەڵ original ەکە لە پارچاتە ڕەنگە لە بڵێن لە پارچەیەدەکا فەرقی هەبووە و لە ڕووی quality ئیشیشەوە فەرقی هەبووە یانی بۆ نموونە مەسەلەن ئۆتۆمبێل هاتۆتە بەردەستی من بڵێن driving shaft ی بەشی gearbox ەکەی دەرچووە کە ئەم driving shaft ە دەرەچێ هایدرۆلیکی گێڕەکە بەتاڵە بێتەوە تەنها driving shaft ەکە خراوەتەوە جێی خۆی بەڵکو چێکی ئەوە نەکراوە کە ئایا level ی هایدرۆلیکی gearbox ەکە مەزبوتە یاخود کەمی کردوە یا تیای نەماوە بەڵکو تیای نەماوە مەسبەتێکی زۆر کەمی تیا بوە هاتۆتە ئێرە فەترەیەکیش بەکار هاتوە کاتێک کە چێکی کردۆتەوە سەیرەکە تەواو gearbox ەکەی توشی کێشەی گەورە بوە. کەواتە زۆر گرنگە کە بەردەوام هۆشیاریمان هەبێ لەسەر ئەوەی کە ئەو ئۆتۆمبێلەی کە بەدەستیەنین مەرجی توموتۆڵی تیابێت و بڕیاریش لەسەر ئۆتۆمبێلێک بەین کە هەم بۆ ژیانی خۆشمان پێویست بێت. من قسەش ئەفەرمی هەموو کات بە بەڕێزێک کە ئۆتۆمبێل ئەکڕێ ئەڵێم مەیبە بۆ لای fitter فەحسی کەی بڕۆ فەحسێکی هەزەکەی بکە کە لای خۆمان پێڵێن هەزە مەرجی توند و تۆڵەکان هەم مەرجی توند و تۆڵێکت لە کۆڵە بێتەوە هەم ئەوان بە دڵسۆزی بۆ چێکەکەن ینی بە خاتری تۆ چێکی ناکەن بە خاتری سەلامەتی ئۆتۆمبیلەکە و مەسولیاتی کاری خۆیان چێکی ئێماکەنەوە هەرچی هەبێ بۆ دەخەنە ڕوو ینی ئەمە ئەمە نقطەیەکی گرنگە تۆ دوو target ە پێکی لەم ئیشە. ڕاستە. بە هیوای ئەوەی کە هەموومان بتوانین ئەم کارە بە ئەنجام بگەینین، چونکە ڕۆژانە پێویستمان بە ئۆتۆمبێلە بۆی کە بتوانین بە شێوازێکی باش بەکاری بێنین بۆ کاری ڕۆژانەی خۆمان. بێینە سەر ئەوەی کە باسی ئەوەمان کرد کە چەند گرنگە ئاگامان لە مەرجی توون و تۆڵی ئۆتۆمبێلەکانمان بێ. بێینە سەر ئەوەی تا چەند گرنگە ئێمە ئەو مانگانە یاخود چ کاتێک دیاری بکەین بۆی کە بەردەوام نەڵێین ئوتومبێلەکەمان بێ گرفتە بەڵام بەردەوام بڕۆین چێکی ئوتۆمبێلەکەمان بکەین لای کەسانی شارەزا بۆی کە بزانێ ئایا هیچ شتێکی نوقسان نیە بۆی نەک ئێمە بڵێین ئەر ئوتومبێلەکەمان بێ کێشەیە و با وازی لێ بێنین بەڵام لە شوێنێکی دوور و دەست پەکمان ئەخات و لەوانەیە ئەو کاتە گرفتەکە زیاتر بکا. ئێمە نەک چێکی مانگانە بگر و چێکی ڕۆژانەشمان هەیە. تۆ ڕۆژانە وەکو خودی خۆت پێویستە هەنێ مەسایلی ئۆتۆمبێلەکەت هەیە لێی دڵنیا بی. بە نموونە ڕێگەیەک هاتوچۆکەی لە چاڵێک ئەتێی یاخود جەو ئاڵوگۆڕی بەسەرا دێت تۆ پێویستە ئاگاداری گۆڕانکاری ئۆتۆمبێلەکەت بی هەر لە ئاوی فڵچەکانەوە بیگرە هەتاکو قورسترین بەشی ئۆتۆمبێلەکەت لە ڕووی لاستیکەکانەوە لە ڕووی تایەکانەوە ئەمە تۆ خۆت دکتۆری خۆتی لەم ڕووەوە و پاشان مەسائیلی سێرڤسی ئۆتۆمبێلەکە کە بەلایەنی زۆرەوە شلەمەنیەکان یەگرێتەوە تۆ مەفروزە لە شوێنێک ئەم کارە بکەی کە چۆن ئەڵێی ببیتە مشتەری client ی ئەو شوێنە بەردەوام هاتوچۆیان بکەیتەوە تۆ مەرج نیە تەنها بۆ ڕۆنگۆڕین بچیتە ئەوێ بەڵکو هەفتانە لێوە ڕۆشتی سەردانێکیان بکە با چێکێکی تایەکانت بۆ بکەنەوە بزانن لە ڕووی پەستانەوە چۆنە چێکێکی ئۆتۆمبێلەکەت بکەنەوە ئەگەر سەوتێکی نامۆ بەدی ئەکەی یاخود لە ڕۆشتنا جوڵەیەکی نامۆ بەدی ئەکەی با چێکێکت بۆ بکەنەوە بۆی نەکەویتە حاڵەتێکی نەخوازراوە و مەسائیلی گۆڕینی شلەمەنیەکان یانی وەکو هەناسە و نان و خواردن و سیحەتی ئۆتۆمبێلەکەی تۆیە ئەگەر تۆ بێی بە شێوەیەکی تەندروست ئەمانە جێبەجێ بکەی لە کاتی خۆیا بە پێی ئەو quality پێویستە بە دڵنیایی تووشی کۆمەڵێک کێشە نابی و ئەمەش پێویستە تۆ بزانی یەکەم ینی هەموو ئۆتۆمبێلێک user manual ێکی خۆی تایە کەتەلۆژێکی تایە هەموو تەڵەبیەکانی تایە بە زمانی ئینگلیزی و بە زمانی عەرەبی مەوجودە تۆ توانی بێی بیخوێنیتەوە بزانی ئایا ئەم ئۆتۆمبێلەی تۆ چی پێویستە. ئەگەر نەتوانی توانی لە ئینتەرنێت search ی بۆ بکەی ئەگەر نەتوانی بچۆرە service ێکەوە کە بتوانێ ئەو زانیاریەت پێ با و مەسولیاتەکەی هەڵگرێ و. ئەو مادەی بۆت بەکارێنێ ئاتا چ ڕادەیەک quality یە یانی مەسەلەن تۆ ڕاستە دەبەیەکی ڕۆن ئەکڕی لەسەری نووسراوە فڵان quality فڵان ڕەقەم بەڵام ئایا ئەمە چۆن register کراوە هیچ چ وڵاتێکە چۆن بەرهەم هاتووە چونکە بەڕاستی بەرهەمی fake زۆر زۆرە لەم وڵاتە ئەمانە کە کێشەکان دروست دەکەن سبەینێ بۆ تۆ ئەبێتە کێشەیەکی گەورە دواتر وردە وردە ئیتر وات لێکە حەتا لە ڕووی سیانەوە بۆت ئیدارە نەدرێ لە ڕووی فرۆشتنەوە بۆت نەفرۆشرێ حەز و خولیا لەسەر ئۆتۆمبێلەکە نامێنێ هەمووی هۆکارەکەی ئەمەیە بە جدی ئەگەر تۆ بێی لە مەسایلی سەرڤسی ئۆتۆمبێلەکەدا وەکو پێویست وەک ئەوەی کە دیاری کراوە لەگەڵیا بڕۆی بە تەئکید تووشی کێشە نابیت. بەڵێ سپاست دەکەین. دەسەکانت خۆش بێت. سەلامەت بن. سپاس بۆ ئامادەبونێ، بە هیوای ئەوەی کە هەموومان هۆشیاریمان هەبێ لەسەر ئەوەی کە چۆن ئاگامان لە ئوتومبێلەکە و لە مەرجی تون و تۆڵی و بەردەوامیش چێکی تەواوی بکەین بۆی کە گرفتمان بۆ دروست نەکا. سپاس بۆ ئامادەبونێ. دەستت خۆش بێ.